ما بس ما گفتوگوی زیاتر لەم بارەیەوە بکەم میوانەکەم بەڕێز حەیدەر القوڕەیشی ئەندامی تیمی نیشتیمانی بۆ نێشتنی وادەوەشبەرەکان لە بەغدا و ڕاستەوخۆ لەگەڵمە کە زۆر جاری دیکە میوانم بووە بەڕێز القوڕەیشی زۆر سپاس دەکەم کە ئامادەی جارێکی دیکە لەگەڵمان ئێستا ئەمەوێت پێم بڵێ کە عێراق گەیشتۆتە ئەو ئاستەی کە پەرەسەندنی مەترسیداری مادەی هۆشبەر بێت نعم مساء الخير ايوارتان باش زور سپاس بو كردستان 24 بو اوروجاندني ام باباتو قصه كردن لباري باباتكي بو هاگرين بدلني ايو ديار دي بكار هنا نيما دهوش بركان لعراق بشيوكي برتسو بري سندو ولمسن سالي دوائي دا قلق زور بو هو كاركشي كالاكابوني كاريگري تن سالي رابردو دا توانين بلاي لسالي 2003 تاكو سالي 2023 لو ماوي دا تن شتێک ڕوویاندە لەوانە کە باند و مافیاکان لە نێو عێراقدا کاریان دەکرد و حکومەتە یەک بەدوایەکەکان حکومەتەکانی پێشوو چاوپۆشیان لێیان دەکرد یاخود دەتوانین بڵین سەرقاڵی چەند کێشەیەک بووین وەکو قاعیدە و داعش و ئەم زۆرە بابەتانە ئەم سەرقاڵی ڕێگەی خۆش کرد بۆ ئەوەی کە شانەی مافیایی و باند دروست ببن کە لە عێراقدا لە بواری مادەهۆشبەرەکان کار دەکرد بەڵام لەماوەی ئەم دوو ساڵەی ڕابردوودا حکومەتی بەڕێز محەممەد شیع سودانی سەرۆک وەزیرانی عێراق کاری باشیان کردووە و گرنگێکی زۆریان بەم بابەتە پێش لەوەی پێم بڵێ کە کارە باشەکان چین کراون ئێستا عێراق لەڕووی بەکارهێنانی مادەی هۆشبەرەوە دەکرێت بڵێن لە هێڵی مەترسیداردایە بەدڵنی ئەوە عێراق لە هێڵی مەترسیدا ئێمە لە قۆناغی مەترسی چووینە دەرەوە ئێستا هەموو ئەو سنورانەش یاخود بەکارهێنانی مادە هۆشبەرەکان ئەوەشی تێپەڕاندووە کە لە وڵاتانی دەوروبەر و وڵاتانی ناوچەکە هەن چونکە ئێمە تێبینیمان کردووە ئەو بڕێی دەستی بەسەردا دەگیرێت ئەو تۆمەتبارانە ئەو بازرگانانەی کە دەستگیر دەکرێن ڕۆژانە ژمارەیان لە زیادبووندا ئێمە هەموو ڕۆژێک دەبیستین کە ملیۆنێک حەب کەپتاگۆن بەنم دەستی بەسەردا گیرە دەیان و چەندان کیلۆ کریستال دەستیان بەسەردا گیرە لە کاتێکدا لە ساڵانی ڕابردوو ئەوە ئێمە دەمانبیست شتێکی دیکە بوو دەگوترا بە نمونە چەند گرامێک مادەی هۆشبەر دەستی بەسەردا گیرەوە بەڵام لە سەرەتای ئەم دوو ساڵەی ڕابردووەوە بەڕاستی خەلکانێکی زیاتر بازرگان لە بەکارهێنان و بڕی مادەی هۆشبەر دەستی بەسەردا گیرەوە بەڕێز القوڕەیشی هەندێک جار گلەییەوە لە حکومەت دەکرێت کە وەکو پێویست لەسەر هێڵ نییە بۆ ئەم بابەتە ئایا حکومەت پاڵپشتی تەواو دەکات بۆ کەمبوونەوەی مادەی هۆشبەر لە عێراقدا بەدڵنی ئەوە ئەم حکومەتەی ئێستا ئەگەر لەسەر ئەم حکومەتە قسە بکەین وەکو گوتم لە دوو ساڵی ڕابردوودا کاری زۆر باشی کردووە کاری زدی کردووە لە تەوەقدان و گەمارودانی ئەم دیاردەیە و لە ئامارەکانیش بەڕاستی دەرکەوتووە وەکو ئەو ئامارانەی ئێوە باستان کرد لە زانیارییەکانی خۆتان ژمارەکان بەڕاستی زۆر بەرزن چه ئەوانەی تۆمەتبارن دەستگیر کراون چه ئەوانەی بازرگانە ڕۆژ بە ڕۆژیش ئەم ژمارەیە بەڕاستی لە بەرزبوونەوەدایە لە ئۆپەراسیۆنەکانی وەزارەتی ناوخۆ و لە میدیاکانیش ڕایانگەیاندووە کە ڕۆژانە کاریان هەیە و ڕۆژانە دەست بەسەر بازرگاندا دەگرن دەست بەسەر خەڵک یاخود مادە هۆشبەردا دەگرن بابەتێکی دیکە زۆر گرنگ هەیە کە ئێمە باسی دەکەین ئەوەیە کە وەکو ئێوەش باسان کرد بازرگان نێودەوڵەتی هەن ئێستا لە عێراقدا کار دەکەن و ژمارەیەکی زۆر لەوانەش دەستگیر کراون باشە چی ڕێگرە لە بەردەم کۆنتڕۆڵکردنی دۆخەکە هۆکارەکان زۆرن و ئاستەنگەکانی زۆرن ئەوەی کە ئاستەنگە لە بەردەم ئێمەدا تێبینیکردنی ئەوەیە کە هەموو دەستگاکان هاریکار نین لەگەڵ ئێمەدا جگە لە
دەستگای هەواڵگری و ڕاهێشکاری ئاسایشی نیشتیمانی و دەستگای ئەمنیەکان دەستگاکانی دیکە هاریکار نین. لە کاتێکدا مادە هۆشبەرەکان بابەتێک کە پێویستە هەموو دامەزراوەکان بیەکەوە هاریکاری یەکتری بکەن بەوەی بتوانین ڕووبەڕووی ئەم دیار دێبینەوە. بەڵام وەزارەتەکان و فەرمانگە مەدەنیەکان با بڵێن دروستترە ئەوان ئاوێن برین گرنگیەکی ئەوتۆ بەم بابەتە نادەن پێچەوانەی وەزارەتی ناوخۆ و ئاسایشی نیشتیمانی و هەواڵگری و ئەم دەستگانە. بله زۆر سپاس دەکەم بەڕێز حەیدەر ئەل قورەیشی ئەندامی تیمی نیشتیمانی بۆ نێشتنی مادە هۆشبەرەکان لە بەغدا و میوانم بووی دەستخۆش